سلام علیکم قوتابیان و خوێندکارانی ئەزیز، ئێوە شیکاری ڕاهێنانەکانی بابەتی نیشانە تایبەتەکانی ناو لە زمانی کوردیدا. لە ڕاهێنانی یەکەمەوە بسمیلای لێ دەکەین، دەڵێ ئەم ناوانە لە دۆخی دانەپاڵی زاری سەروو لە ڕستەدا بەکار بهێنە، ئاڤ، کتێب، برا، پێنووس، ماڵ. ئەمەش دەڵێن چی؟ دەڵێن ئاڤ کانیێ پاقژە. ئەها لێرەدا ئاڤمان لە دۆخی دانەپاڵ بەکارهێنایە، هەروەها نیشانەی یێمان بەکارهێنایە. باشە، لەبەر ئەوەی چییە؟ لەبەرەوەی ئاڤ ناوێکی ڕەگەزی نێرینەیە لە زاری کرمانجی سەر. باسمان کرد، گوتمان هەموو ناوەکان لە زاری سەر و یان نێرن یان مێنە، ناوی دوولایەنمان نییە، یان نێرن یان مێنە، هەروەها ناوی بێلایەنیشمان نییە. ئەوجار دەڵێ کتێبە من یا کوردیە یا تو ئینگلیزیە. ئەها کتێب لە بڕی ناوێکە ڕەگەزی مێینەیە، ئامرازی دانەپاڵی بزوێن درێژمان بەکارهێنایە. ئەو جار دەڵێت برایە من هات. ئەها برایە من، برا لە بەرەوەی ڕەگەزی نێرینەیە، ئامرازی دانەپاڵ یەمان لە بۆی بەکار هێناوە، هەروەها لە دۆخی دانەپاڵە. ئەو جارە دەڵێن ئەم دەچینە ماڵە خاڵاتێ، یانی ئەم دەچینە ماڵی پورەکانمان. خاڵات واتە خوشکی دایک، باشە پور. مالا خاڵاتی تەمەشا چمان بەکار هێنایە؟ ئامراز زانەپاڵی بزوێنی درێژمان بەکار هێنایە. ئەو جار دەڵێن بە پێنووسی خۆ وانە بنویسە. ئەها ئامراز دانەپاڵی یەما بەکار هێنایە وەکو ناوێکی ڕەگەزی نێرینە لە زاری سەروو. ڕاهێنانی دووهەم دەڵێ ئەم ناوانە دۆخی بانگکردن لە ڕستەدا بەکاربهێنە، لاوان، پوور، کیژ، قوتابیان، هەروەها خاڵ. دەڵێن چ؟ یەکەم دەڵێن لاوینە تێبکۆشن بۆ نیشتیمان. ئەها لاوان کە دەمانەوێ بانگی بکەین دەبتە چ؟ دەبتە لاوینە. دووهەم دەڵێ پوور. پووری بکەینە ناوێکی بانگکراو بانگی بکەین دەڵێن چ؟ دەڵێ پوورێ. ئەها پوورێ نیشانەی ڕەگەزی یێ وەردەگرێت چونکە ناوەکە ڕەگەزی مێینەیە. کیژێ دەڵێ کیژێ هەرەماڵ. باشە؟ ئەها چیش لەبەر ئەوەی ناوەکە ڕەگەزی مێینەیە نیشانەی بانگکردنی یێ وەردەگرێت. چارەم قوتابیان ناوەکە کۆیە کە دەیگۆڕین لە بۆ بانگکردن دەبتە قوتابینە. ئەها قوتابینە باوانەکان بنووسینەوە. تەمەشا ئەوە بەو شێوەیە بەکارمان هێنا. کۆتایی دەڵێ خاڵ کە دێ بانگی خاڵ دەکەی دەڵێ چ؟ دەڵێ خاڵە. ئەها خاڵە کەی بچینە سەیرانگای دوکان؟ ئەوە لێرەدا بەهۆی نیشانەی بانگکردنی بزوێنی کورت خاڵمان بانگ کرد. ڕاهێنانی سێیەم دەڵێ لە دۆخی دانەپاڵدا لە زاری سەروو ناوی ڕەگەزی مێ چ نیشانەیەک وەردەگرێ؟ ئەمەش لە دۆخی دانەپاڵ ڕەگەزی مێ نیشانەی بزوێنی درێژ وەردەگرێ. دووەم دەلێ لە دۆخی دانە پاڵدا لە زاری سەر و ناوی ڕەگەزی نێر چ نیشانەیەک وەردەگرێ؟ ئەمەش دەڵێ نیشانەی یێ وەردەگرێتن. سێیەم دەڵێ لە دۆخی بانگکردندا ئەگەر ناوەکە تاکی نێر بوو لە زاری سەرودا چ نیشانەیەک وەردەگرێ و لە زاری ناوەڕاست چ نیشانەیەک وەردەگرێ؟ ئەمە دەڵێن وەڵام لە زاری سەر و نیشانەی ئۆ بەکاردێ. ئەها بۆ نموونە دەمانگۆ چ؟ دەمانگۆ کوڕۆ. ئەها کوڕۆ ئەو ئۆیە نیشانەی بانگکردن بوو. هەروەها لە زاری ناوەڕاست بزوێنی کورتمان بەکاردەهات، بۆ دەمانگۆ چ؟ دەمانگۆ کوڕە. ئەها دەمانگۆ کوڕە وانەکەت بنووسەوە. کەواتە لە زاری ناوەڕاست نیشانەی بزوێنی کورت بەکاردێ، هەروەها لە زاری سەروو نیشانەی ئۆ بەکار دێت. خاڵی چوارەم دەڵێ نیشانەی هاوبەش لە دۆخی بانگکردن بۆ تاکی مێ لە نێوان زاری ناوەڕاست و زاری سەروو چییە؟ ئەمەش دەڵێن بۆ ڕەگەزی مێ نیشانەی یێ بەکار دێ کە نیشانەیەکی هاوبەشە لە نێوان هەردووکیان. پێنجەمین دەڵێن نیشانەی یی لە زاری سەروودا بۆ چ ڕەگەزێک و لە چ دۆخێکدا بەکاردێ؟ ئەمەش دەڵێن نیشانەی یی لە دۆخی بانگکردنە لە زاری سەروو ئەو ناوەی کە ئەرکی بکەر دەبینێت نیشانەی تایبەت بە بکەر وەردەگرێت، نیشانەی یی بۆ نێر بەکاردێ. کەواتە ئەگەر ناوێکمان هەبوو ڕستەکە زاری سەروو بوو، هەروەها ناوەکە ناوێکی ڕەگەزی نێرینە بوو و ئەرکەکەی بکەر بوو، لە حاڵەتی نیشانەیی وەردەگرێتن. ڕاهێنانی چوارەم دەڵێ لە زاری سەروودا ئەگەر کاری ڕستەکە تێپەڕ بێ ناوی تایبەتی بکەر بۆ ڕەگەزی مێ چ نیشانەیەک وەردەگرێ؟ ئەمەش دەڵێ مامۆستا نیشانەی یێ وەردەگرێتن و ئەگەر نێر بوو ئەو نیشانەی ی وەردەگرێتن. دووەم دەڵێ لە زاری ناوەڕاستە دۆخی بانگکردن نیشانەی ی نە بەکاردێ بۆ چ؟ کۆی مێ، تاشی نێر و مێ یاخود کۆی نێر یانیش وەڵامی ئەلیف و پا. طبعا وەڵامی ئەلیف و پا وەڵامی ڕاست و دروستە، واتە کۆی مێ هەروەها کۆی نێر، کەواتە ئەو وەڵامە وەڵامێکی ڕاست و دروستە. سێیەم دەڵێ لە زاری سەروو لە دۆخی دانەپاڵ لە بۆ تاکی نێر چ نیشانەیەک بەکاردێ؟ ئەها ئاگادار بە، دەلێن لە زاری سەروو لە بادینی لە دۆخی دانەپاڵدا بۆ تاکی نێر ئەگەر ناوێکمان هەبوو نێر بوو چ نیشانەیەکی لۆ بەکاردێنین ئەگەر دوو وشەی دێنە پاڵ یەکتری؟ ئەها دەڵێن برایەی من یەی بەکاردێنین. کەواتە وەڵامی ئا وەڵامی ڕاست و دروستە. چوارەم دەڵێ لە هەردوو زاری ناوەڕاست و سەروودا لە دۆخی بانگکردندا بۆ تاکی مێ چ نیشانەیەک بەکاردێ؟ ئەمەش دەڵێن کاکە بۆ تاکی مێ نیشانەی یێ بەکاردێ، ها دەڵێن کچێ باشە یان پورێ ئەوە بەو شێوەیە بەکاردێ. پێنجەم، دەڵێن لە ڕستەی دووستاتە چوو هەولێرێ، نیشانەی بزوێن درێژ لە کۆتایی دووستا وەک ئامراز دانەپاڵ بەکارهاتووە بۆ چ؟ تەمەشا. دۆست. باشە دۆست ڕەگەزی نێر نییە ڕەگەزی مێی نییە؟ وڵای مامۆستا دۆست ڕەگەزی مێی نییە. کەواتە چیان وەڵام ڕاستە؟ دۆست چەند نەفەرە؟ دۆست یەک نەفەرە کەواتە تاکی مێیە. کەواتە وەڵامی تا وەڵامی ڕاست دروستە. لە مەلزەمەکەم کۆمەڵێک پرسیاری هەڵبژاردن دانراوە لە کۆتایشدا وەڵامی نمونەی دانراوە دەتوانین سوود لە پرسیارەکان ببینین کە هەمان پرسیارەکانی ناو کتێبن کراون بە هەڵبژاردن و بۆ ئەوەی ئاستەکەی خۆت پێ تێز بکەین و پێ تێز بکەیت بۆ ئەوەی کە نمرەیەکی زۆر بەرز و نمرەیەکی تەواو لە تاقیکردنەوەکان بەدەست بێنی تا بابەتێکی تر و وانەیەکی تر هەر شاد و سەرفراز بن. سلام علیکم و رحمە اللە و برکاته.